لم برنامەی سۆراخی مێژوودا قسە لەسەر کاریگەری جوگرافیا دەکەین لەسەر بزاوتی مێژوو. دەپرسین ئایا پەیوەندیەکانی نێوان جوگرافیا و مێژوو چییە؟ ئەو کاریگەریانە کامانن کە جوگرافیا لەسەر مێژوو دروسی دەکات. زۆرێک لە عرابەکانی شەڕ لە ناو تونێلەکانی مێژوودا هەمیشە وێڵی دوای داگیرکاری جوگرافیا بوون. کوردیش وەکو نەتەوەیەکی وڵات داگیرکراو لەو ڕۆژەوەی کە چەقۆخرایە سەر جوگرافیاکەی لە سایکسپی کۆی ساڵی 1960 کەس نازانێت لاشەی مێژووی ئەم نەتەوەیە بەرەو چکەنارێک ئارامی گرت. ئەمانە کۆمەڵێت تەوەری سەرەکی بەرنامەی سۆراخی مێژوومانە بۆ پەیوەندیەکانی نێوان کاریگەری جوگرافیا و مێژوو لە بەرنامەی سۆراخی مێژوودا بە میوانداری هەریەک لە بەڕێزان مامۆستا ئەحمەد ڕەفیق توێژەر لە جوگرافیای سیاسی، مامۆستا فاتح عەبدوڵا توێژەر لە مێژووی کۆنی کورد بەخێربێن بۆ ستودیۆی سۆراخی مێژوو. مامۆستا ئەحمەد، پەیوەندیەکانی نێوان جوگرافیا و مێژوو کامەیە؟ دەڕاستی ئەمەگەر بگەڕێنەوە بۆ بیرۆڕای فەیلەسۆف و زانیانی پێشوو، پیان وابوو بووە بەتەواوەتی ئەو ڕووداوانەی کە لە مێژوو ڕوویانداوە تەنانەت دروستبوونی دەوڵەت و سایکۆلۆجیای مرۆڤەکان و ڕەنگی مرۆڤەکان و هەموو چالاکی مرۆڤەکان نەگەڕێتەوە بۆ جوگرافیا. بۆیە بەم توێژەرانە وترایە، بەم زانە و پسپۆڕانە وتراوە ئەمانە حتمەتی جوگرافیانیان لەنگری حتمەتی جوگرافیان پیان وابووە هەموو جوڵەیەکی مرۆڤ، هەموو چالاکەیەکی مرۆڤ لەژێر کاریگەری جوگرافیایە. ئەم بیر و باوەڕە تا سەدەی 17مش باو بوو. ئەگەر بگەڕێنەوە بووەکان کە بە باوکی جوگرافیای سیاسی دادەنرێت، دەڵێ هەموو ئەوانەی کە لە مێژوو ڕوویانداوە لەژێر کاریگەری جوگرافیا بووە و هەموو ئەو بزاوتە مرۆیانی کە لە ڕابردوا ڕوویانداوە لەژێر کاریگەری جوگرافیایی ڕامیاریا بووە. خۆ ئەگەر بگەڕێنەوە بۆ سەدە یەک دواتری پێشتریش، بۆ نمونە کارل ریتەر ئەمیش بە هەمان شێوە تەنانەت ئەڵێ هەموو ئەو چالاکیانی کە لە ڕابردوا ڕوویانداوە لەژێر کاریگەری ئاوهۆیە بووە. هەموو ئەو چالاکی ڕامیارانە، هەموو ئەو دەستکەوتە ڕامیارانە، هەموو ئەو گۆڕانکاری مێژوانی کە ڕوویاندا پەیوەندی جارێکی بەسێتەوە بە جوگرافیای بە جوگرافیا بگشت. بەڵام پاساوی هەموو پاساوی ئەمانە چییە؟ یعنی بۆ یەکسەر هەمووی بەسێتەوە بە جوگرافیا خۆ بێ لەبەر ئەم هۆکارانە، لەبەر ئەوی کە مرۆڤ لە ڕوبەرێکی دیاریکراوەژی لە شوێنێک ئاژی پێ دەوترێت زەوی، زەوی بەشێک جوگرافیا شوێنێکە، یعنی جوگرافیا موقعەکەم بۆیە مرۆڤ ناتوانێت بدە زەبەرداری زەوی بێ. هۆ هەموو جوڵانێک کە لەسەر زەوی ئەنجامی دەدات، چ جوڵەکە نابووری بێ، چ ڕامیاری بێ، چ سەربازی بێ، چ هەر جوڵەیەکی تر بکات، چ هەر چالاکێکی تر بکات، ئەبێت مراعاتی جوگرافیا بکات. بۆیە هیچ ئەگەر ئەمە زیادە ڕۆی نەبێت و خۆمان هەژمار نەکەین لەسەر لەنگرانی حتمەتی جوگرافیا، بۆیە هەموو چالاکیەکی مرۆڤ لە هەموو سەردەمیەکە، بەم سەردەمی ئێستاشەوە پێویستە بە جوگرافیاوە. هەرگیز مرۆڤ ناتوانێت بەڕەهایی خۆی ئازاد بکات لە کاریگەری فاکتەری جوگرافیەکە. هەموو ئەمانە یەکسانە بە مێژوو. ئەوەی مەقولەیەک هەیە یان وتەیەک هەیە، ئەڵەوەیکی ئێستا سیاسەت ئاسپێ بێ بە مێژوو، سیاسەتی لەسەر ڕوبەرێک زەویە کرێت، یان بۆ ئامانجێکی دیاریکراوکەی ئامانجەکەش یان جوگرافیە یان ئابوورییە یان سەربازیە، و پرۆسە سەربازیەکانیش لە خزمەتی سیاسەتە. لە کاتی کە ئەتوانین بڵێین پرۆسە سەربازیەکانی جشکاوی سیاسەتە، و ئێمە شتێکمانی لە جوگرافیای سیاسی پێی دەوترێت دەوڵەت. دەوڵەت لەسەر لە زەوی گەل دەسەڵات دەکۆڵێتەوە، بەبێ زەوی بەبێ گەل دەسەڵات پێک نایەت. بۆیە هیچ دەوڵەتێک لە فەزایدا نامزرێت. هەموو ئەمانەش بەشێک لە کەرەستەکانی ناو مێژوو بەبێ جوگرافیا مێژوو ڕوو نادات. لە چۆن ڕوودات؟ چۆن ڕوو بدات؟ ئەگەر بڕیار بێ مێژوو مرۆڤ پێ لە کاتە کاتە جوگرافیا مرۆڤ لە شوێنە. بەڵێ، ئەمان سەفاتی ئێوەکو توێژەرێکی بواری مێژوو بە تایبەتی مێژووی کۆنی کورد، ڕاتان چییە لەسەر پەیوەندیەکانی نێوان مێژوو جوگرافیا ئەوەی کە مامۆستاش هێمای بۆ کرد و ئەندازەیەک یعنی جوگرافیای خستە پێشی مێژووە؟ بەڵێ، سەرەتامی سوپاستان کەم بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. بێگومان ئەگەر بەپی فەلسفەی مێژوو کار بکەین یان فەلسفەی شارستانیت کە دوجار هەمولی چارچێوەی باڵین ڕابردوی مرۆڤایەتیە، چەند توخمێکمان هەیە؟ کات و شوێن و دواتر توخمەکانی تر کە پێکهێنەری مێژوون. کات و شوێن لە هەر گرنگترین توخمەکانی دروستکردنی ڕووداوە مێژوویەکانە. ئەگەر کاتمان نەبێت، ئەوگەر شوێنمان نەبێت، یەکێک لە خاڵە هەرە گرنگەکان شوێنە. ئەبێ شوێنێکت هەبێ وەک مامۆستاش ئاماژەی پێدا، و تێیدا کات گرنگە کە بن بۆ ئێمە باوڵینەوانی کە لە ڕابردوی مرۆڤایەتیە کۆڵنەوە، کات گرنگە بۆ ئێمە ئیمپراتۆرێتێک گەلێک بزاوتێک لە کوێ ڕوویداوە و لە کیا ڕوویداوە. و بۆ ئێمە زۆر زۆر گرنگە ئاماژە بە یەک بەیەکی ئەو توخمانە بکەین، کات، شوێن
مروف یان کرستەکانی تر ئیترەگەر هەر جۆرە کەرساتێکی سروشتی بێ یان هەر جوڵەیەکی تر بێ ئەمان هەموویان پێکەوە ئەتەوێنی بۆ بڵێ شوێن جوگرافیایە بێگومان بۆ من لەسێ ئمە خوێندنەوەیان لێکردن لەسەر شارستانێتێکی گەلێکی کوردستانەکەین یەکسەر ئەم پرسیارانە دێتە پێش تۆ یەکسەر باسی شارستانی بۆنە میدیەکانکە لێتە پرسن لەکوێ کوێ مانای شوێنە واتە ناتوانیت خوێندنەوە بۆ هیچ شارستانێتێک بکەیت تاکو چوارچێوەیەکی جوگرافی دیاریکراو دەستنیشان نەکەیت مێژوو یەکسانە بە جوگرافیا جوگرافیا یەکسانە بە مێژوو کامیان لە پێشەوە ئەتوانین بڵێن جوگرافیا پێشترە چکم مێژووی مرۆڤایەتی دیارە مێژووی جوگرافیایان شوێنیان دروستبوونی ئەم پارچەیە کە مرۆڤیتیایە بەر لە مرۆڤیش بووە کە مرۆڤێکێکە لە توخمەسەرێکەکانی مێژوو یان ڕابردووی ژیان و مرۆڤایەتی بێگومان کاریگەری ژینگە و شوێن پێگە سنوورێکی دیاریکراو لە کۆمونی سەرەتاییەوە کۆمەڵە مرۆڤەکانی ئەشکەوتەکانە گەرێ من ڕابردی کوردستان وەرگرین پێگەیەکی گرنگە بۆ ئەشکەوتی شانی دەر کۆمەڵە مرۆڤیتیاژەوە ئەمە پێگەیەکی جوگرافی بۆ کە ئەگەر ئێمە دابشکەین بۆ چوارچینی سەرێکی ئەیوبیسی هەرێک لەوەیە بەشێک لە پاشماوەی شارستانی مرۆڤێکی تیا دەزاردەوە شوێن شوێن بۆ ئێمە زۆر گرنگە جا خاڵێکی تر هەیە زۆر گرنگە بەپی فەلسەفەی مێژوو ئەگەر کات و شوێنت نەبوو چەندین چیرۆک دروست کە خەیاڵە ناتوانیت بێ کات و شوێن من ئەویستم ئەو پرسیارە بکەم یعنی ئەمە گە شوێن لە ناو توخمانە بێینە دەرەوە ئەکرێ بڵێن مێژوو نوقسانە بێگومان ناتوانیت وەکو گیان و جەستەوەە جەستە چوارچێوەیەکە بۆ گەشەکردن و باڵین پێشکەوتنی گیان وا گیان بەبێ جەستە ناتوانێت بێگومان ڕەنگە ئمە چەندین تێوری جیاجیامانەیە لە بواری فەلسەفەی شارستانی یەکێک لەوانی کە زۆر زۆر گرنگە شوێن ئەنی هیچ گومانێک لەوە ناکرێ بەبێ شوێن ناتوانیت تەنان لە خەیاڵی شاد چیرۆکێک دروست بکەیت تۆ وەرە لێکۆڵنەوە لە هەر شارستانێکی کۆنی کوردستان بکە بڵێ وا دەستی پێکرد جۆرەکانی ئەمن بنەماکانی شارستانەکە ئەمن یەکسەر ئەو پرسیار لەکوێ بۆنم نمونەیەک نمونەیەکە هێنمەوە کە زۆرێک لە مێژنووسەکانی پێش و فەلسفەکانی پێش و وەنە هێرۆدۆت باز لە شارستانی گەوری میدیەکانەکە تا ئەمڕۆژ لەبەری شوێنەوارناسەکان هەڵیان نەدادا هەرڵێن لەکوێ ئەمە لەکوێ خاڵێکی لاوازەوە کە دەدۆزراوەتەوە ئەمشە نەقسەیەکە تایە گرنگەوە ئەتوانین بڵین کات و شوێن کە کات زیاتر باڵین ئەوەی کەم توخمەکانی تیشتیان دەرکەوتەوە مرۆڤ و شوێن هەردووکیان تەواوکەری ڕووداوە مێژوویەکانن مێژوو بەبێ شوێن ینی ئەو بەهێزە نابێت بۆ سلماندنی ڕاستیەکان ئێمە چۆن بتوانین یان ئەوەی ئەفلاتون باسێکە ئەفلاتون تاکو ئەم دواییە باسی شارستانێتێکی ونبووە کرد بە ناوی ئەتلانتیک دایان جاران دەمە خەیاڵەمە دەما و دەم گێڕاتەوە بەڵام کاتێککە شوێنەوەناسەکان پاژمای شارستانەکەیان بینیەوە کەوت بڵنجێر دەریاوە شوێن ئەوەی سلمان تەواوکەری بابەتە مێژوویەکە تەواوکەری باڵین ئەو بابەتەیە کە تۆ توێژنەوەی تیاکەیت بەڵێ مەوسا ئەحمەد کەواتە ئێمە کرێ ئێوەکو توێژەرێکی بواری جوگرافیای سیاسی یعنی ئەکرێ مادام ئێوە لە جوگرافیای سیاسیە ئیشەکەن پێناسەکان کاتە کە پێناسی مێژووەکەین و پێناسی جوگرافیاشەکەن یەکسەر ڕاستە و خۆ ڕەچاوی ئەوە بکەین مامۆسا هێمای بۆ کرانداازێک لە هەندێ ڕاهندی فکری و فەلسەفیشەوە باسی لەو توخمە سەرێکیانە کردکە هیچیان بریتێ لە شوێن بەڵێ ئێمە لە جوگرافی سیاسیەکە میشە ب خوێنکارەکەمان ئاماژەی پێدەکەین ئاماژە کاتێککە بەس لە پەیوەندەکانی جوگرافی ڕامێریەکە نێبستینەوە بە چەند زانستێکێکی لەو زانسانە مێژوە زانستی مێژوە بۆ یەک ئێمە بمانێت لە بارودۆخی وڵاتێکی لە بارودۆخی سای وڵاتێک بکۆڵینەوە یان کاتێککە مانێت تێژینەوە لەسەر واقعێ بکەین لەسەر کێشەیە بکەین بۆ منە ناوچەدا بڕێنراوەکان ئەبێ بگەڕێن بۆ سەرەتای کێشەکە بزان کێشەکە چۆن دروست بووە کاتا بێ بگەڕێن بۆ باگراوندە مێژوویەکە بۆی ئەمە هەرگیز ناتوانین لە جوگرافیا ڕامێری دەستبەرداری مێژوو بین و هەرگیز هیچ مێژوو ناتوانێت دەستبەرداری جوگرافیا بێت چونکە ئەگەر وەکو ماوسای بەڕێزی شاری پێکرد ئەو جەستەی گیانی بەبەرا ناکرێت بەڵێ کاتە ینی مانە ناپێکێت و ئەبێ بە ئەندێشە بەڵێ ئایا کورد قوربانی جوگرافیایە ئێوە ئەوی کە لە جوگرافیای سیاسی کۆڵی و نەتەوە با ئەندازیەگە نەچینە قوڵایەکانی مێژوش بەشێکی بەجێ دێڵم بۆ مامۆستا بەڵام ئەوەی کە ئێوە توێژینەوەتان لەسەرکرێ کورد بۆتە قوربانی جوگرافیا
شتێکی کە کورد هەمیشە لە لاشعوری خۆیە کاریگەری لەسەر نەست یا دروست کردووە سایکۆلۆژیەتێکی تێشکا و زۆر جار دێنێتەوە پێشەوە کە لە ڕابردووەوە لە مێژووی دوێنێ خۆیە بە جۆرەکان داگیرکراوە بۆ داگیرکردنیش هەمیشە کە باسەکرێ پێوترێ داگیرکاری بۆ قایەکی جوگرافیاوە پارچە زەویە ئایا کورد بۆتە قوربانیەمە بڵێ ئەگەر ئێمە سەری شوێنی جوگرافیای کوردستانی گەورە بکەین دەبینی پردی پەڕی نوێ لە بینی هەر سێ کشوەری ئاسیا ئەوروپا ئەفریقیا و ئەم ناوچەی ئێمە لەبەرەوەی پردێکی وشکانی بواتە گێنێر لە نێوان ئەو سێ کشوەرەیە بۆیە هەمیشە هێزە داگیرکەرە مەزنەکانی جیهان چ لە ئاسیاوە لەشکرکێشیان کردبێت بەرەو ناوچەی بەرە ئەوروپا چ لە ئەوروپا لەشکرکێشیان کردبێت بەرەو ئاسیا چ لە ئاسیا و بەرە ئەفریقایان بە پێچوان و لەشکرکێشیان کردیان لە جەزیرەی عەرەبیەوە نیمچە دورگەی عەرەبی و بەرەو ئەوروپایان بەرەو ئاسیا دەبینی بە هەرێمی کوردستانە تێپەڕێون بۆیە هەمیشە گەلی کورد قوربانی جوگرافیاکەیەتی ئەگەرچی جوگرافیاکە لانی باشی هەیە بۆ نمونە مانەوەی کورد و مانەوەی زمانەکەی و کللتورەکەی و شناسی تاکوی ئێسا و پارێزگاری کردن لە خۆی وەکو نەتەوەک بۆی جوگرافیاکەیەوە بەڵام لەبەرەوەی سەرەڕێگەیەک بووە کە ئەم سێکشوەری بێگانوە هەمیشە داگیرکەرم زلهێزە داگیرکەرم مەزنەکان هەمیشە هێزە ئیمپراتۆرێتە مەزنەکان هەمیشە لەشکرکێشیان بەهێنی کوردستانەوە کردووە لەبەرەوە بە جۆرێک کوردستانیان وێران کردووە بە زۆری کوردستانیان داگیر کرد چکم حقیقەتان ئێمە لەبەرەوەی کە یەکێک لە هۆکارانش بۆ کێمە نەماتوانی کێنێک سەربەخۆ بنیاد بنێین بۆیە هەمیشە کورد دروستی کرێتەوە و هێزەکان هاتوون داگیریان کرد و خاپوریان کرد و وێرانیان کردووە بۆیە لەو جانبووە ئەگەر باسی بکەین بەڵێ بەڵێ ئەمە قوربانی جوگرافیاکەمانین بۆ نمونە ئەگەر ئێمە سنوورمان بە عێراقی عەرەبیەوە نەبایە ناوچە دابڕاوەکان بەو شێوەیە مۆرکی نەتەوەتی لێ کاڵ نبووە ئێستا هەندێک ناوچەمانی کێبە بە ناوچەی کوردستانی نایبین بەڵام مۆرکی کوردستانی بوونی پێ نەماوە کوردێکی لێ نەماوە ئەوە لە ئەنجامی مەدی عروبەیان عەرەبیە هاتووە وردە وردە یعنی ئەمە شوێنەوەی کردووە کە ئەو ناوچانمە ئێمە بەڵام پێچوانەکەشی هەر ڕاستە زۆر جا جوگرافیا بۆ بە خێر و بەرەکەت بووی بەڵێ بۆ وڵاتەکەی وڵاتێکی خاوەن کانزا و بەر هەموو ئابوورێکی بەهێز بووە یاخودەوەی لە مێژووە باسەکرێت لە ڕۆژهەڵاتی ناوەڕێیە زۆربەی لە مێژووی کۆنا کۆنترین جۆری بۆ نەخۆراک کە لە ناوچەکانی کوردستانە ژیانی تیا بۆ دۆزراوەتەوە ژیانی مرۆڤایەتی لێرەوە جارێک کە دەست پێکاتەوە دوایەوەیکە ئەو تیا بڵێن لافاوی حەزەتی نو حەبێت و کەشتێکە جایەتی ژیانێکی نوێ دێنێت سەرم خاکە ئەمەش بۆ خۆی ڕاستە بەڵێ بە پێی تێکستە دینیەکان بێت هەرێمی کوردستان یان کوردستانی گەورە شوێنێکی ئەرزێکی مبارەکە شوێنێکی پیرۆزە بەڵام ئێمە لە جانبە یان لە ڕووی تۆبۆگرافیاکەشەوە یان بەمانایکتر لە جوگرافیا و ورتر لە تۆبۆگرافیاکی ئێمە سوودمان بینیوە بۆ نمونە کاتێک کە شۆڕشی کوردی دروست بووە لە چیاکانە دروست بووە و لە چیاکانە جەنگی ڕاگەیان دووە درێژەی بە چالاکی داوە ئێستا بۆ نمونە بە هۆی جوگرافیاکەیەوە کە گەریلاکانی پارتی کرێکارێنی کوردستان لە قەندیلا لە شوێنە ماونەتەوە جوگرافیاکەوەی کردووە هەر هێزێک بێت ڕوبەڕووی ئەو هێزە بێتەوە کە لە قەندیل ئاشکەیت گرروپەکە کوردی بیان ناکردی بێت باشە لەبەرەوە جوگرافیا تۆبۆگرافیای تایبەتی پێبەخشیوە تۆبۆگرافیاکە ئەوهەیە تایبەتی پێبەخشیوە ئەمە سیمایەکی پێبەخشیوە بۆی ئەبێت لە هەموو جەنگەکانی شار ڕەچاوی جوگرافیا بکرێت بەبێ ڕەچاوکردنی جوگرافیا بەبێ بەکارێنێ نەخشەی سەربازی هیچ یەکێک لە جەنگەکان سەرکەوتو نابێت بۆیە زۆر گرنگە پشت بەو جوگرافیا بەسێت مامۆسافات حکاواتە ئەکرێ بڵێین مێژووی ئێمە بەدەست قەدەری جوگرافیاوەیە تا ڕادەیە کە توانین بڵین ڕێک وایە لەبەرەوە یەک ماسەش ئاماژێ پێدا هەڵکەوتەی شوێنی جوگرافیای کوردستان لە باشووری ژێرئاوای ئاسیا بەردەبازی زۆربەی ئیمپراتۆرەتەکان بووە ئەمە وای کردووە بە درێژایی مێژوو ئەگەر ئێمە لە یەکەم باڵین دەوڵەتەوە دەست پێ بکەین سەر لە سۆمەریەکان و سوبارەکانەوە جا دوایی گۆتیەکان لەگەڵ کاش ئەکە دیەکانە سێکی ئەکە دوو بابل و ئاشور لە نیمچە دورگەی عەرەبیەوە بە چەند هۆکارێک هاتوون بەرەو ناوچەکانی ڕۆژهەڵات و باکوور هاتوون بۆ سەرخاکی کوردستان بۆ دەوڵەمەنیەکەی و بۆ ستراتیژیەکەی وەکو هێزێکی شوێنێکی ستراتیژی سەربازی گرنگە و لە هەمان کاتا ئەگەر بیتە دواتریشەوە بۆ نمونە سەردەمی ئەخمینیەکانەوە و دوای ئەخمینیەکان چاوتێبڕینی ئەسکەندەری مەکدۆنی و سەرەڕێی ئەم دوو زلهێزە بووە لە سەردەمی ئەسکەندەری مەکدۆنیەوە جا دوای ئەسکەندەری مەکدۆنی فرسیەکان ئەنجا دوای فرسیەکان با بڵین ساسانیەکان ساسانی و ڕۆمە و بیزانتیەکان ئەمە بەردەوام ئەم دوو ئاراستە جیایە ئەمان جیهانی زەردەشتی و ئەوان جیهانی مەسیحی بەردەوام پێکدادانێکی قورس لەسەر ئەم
ناوچەیەک کرا و بۆتە بەردەبازێکی پەڕینەوە و لە ئەنجامی ئەم هەموو شەڕ و کارەساتی کە لەسەر خاکی کوردستان ڕوویداوە، بێگومان پێگەی جوگرافی شوێن هۆکارێکی یەکجار خراپ بووە کە بۆتە بەشێک لە مەینەتەکانی ئێمە تاکو ئەمڕۆ. لە لایەکی تریشەوە هەر ئەو درێژکراوی ساسانی ڕۆمی بینزەنتی و لە سەردەمی ئیمپراتۆریەتی ئیسلامی شا تا ڕادەیە کەرباخیە بووە، بەڵام دواتر لە سەردەمی عوسمانی و سەفەویە ئەم بەردەبازە ڕێک جارێکی تر سەرەڵە زۆربەی شەڕە کارەسات بارەکانی عوسمانی سەفەویەبەڵێ لە سەر خاکی کوردستان بوون و تخمەسەرەکیەکانی جەنگیش زۆربەی باڵین چەکداری هۆزە کوردەکان، یعنی لە دوو لاوە وەک شوێن ماڵ و مڵک و باخی کورد سوتێنراوە، شاری کورد سوتێنراوە، قەڵای کورد وێران بووە لە هەمان کاتە زیانە مرۆیەکەش دیان نمونەی جەنگی ماڵە وێران کرمانی. لە دوای عوسمانی سەفەویش ئەمە قاجاری عوسمانیش جارێتە کارەسات ڕۆدا کە سەردەمی نوێیە دابەشکردنی کوردستانە لە ڕوانگەی سیاسیەوە یان ئابووریەوە یان هەر هۆکار شوێنەکەی. بەڵام لە ڕوانگەی مێژووی ئابووریەکەی کوردستانیشەوە سەیری کردن وەکو لە مامەساشم پرسی بە شێوەیە لە شێوەکان بۆ خۆی خێر و بێرێکی باشی نەبووە جوگرافیای کوردستان. وەکوتم لە دوای دەوڵەتی میدیاوە لە 550 پێشزانیەوە کە ئەو ئیمپراتۆرەتەمان لەدەستداوە، کوردستان خێر و بێری چی لە دەوڵەمەنی سامانە سروشتیەکانە چی لە جۆری بەرد و دار و ئەو کەلوپەلانی لە کوردستانەون بەکار هاتوون بۆ بنیادنانی کۆشکوتەلارەکانی دەوانی کوردستان ئیمپراتۆرەتەکان. بەڵێ نمونەمان زۆرە لە مێژە، بۆ نمونە ئیمپراتۆرەتی ئاشوور وەرگرە، ئەو هەموو بەرد و بەردی مەڕ و جۆری گرانیت و کەلوپەلە گران بەهایانی لە کوردستانەوە بۆ ڕۆشتووە لە نینەوە لە شارەکانی تر کۆشکوتەلاری هەموو تخمەسەرەکیەکان لە کوردستانەوە ڕۆشتوون. واتە بکوتمان بەهۆی ئەو شوێنە استراتیژیەوە زۆر کات سەرچاوی نەکرد، سەرچاوی سامانی سروشتی و بەدەستێنانی، سەرچاوی هێزی مرۆیش بووە. کۆیلەی کوردستان زۆر بەناوبانگە لە وڵاتی بابل و ئەکەد و لای ئاشوریەکان، ئەنی وای لێ هاتووە کە بە سەرچاوەیەکی سەرەکی بژاننەوەی هێزە دەرەکیەکان لە قەڵم بدرێت. کوردستان بەڵێ دەوڵەمەنە و تەنانەت یەکێک لەو باڵین بۆچوونانی کە لە ئێستش بۆچی نایڵن کورد دروست بێتەوە ئەوەیە کە دەوڵەمەندترین وڵاتی کوردستانەوە هێزێکی مرۆیی بە هێزی سەیەکی باوەیە بۆ میسر بۆنە لەسەر ڕووباری نیڵێ نیلخوا پێداوی میسرە. بەڵام ئەگەر ئێمە ئەوە بێنین پێچەوانەی کێنەوە بۆ کوردستان و بۆ جوگرافیەکەی و خێر و بێرە، ئایاوە بۆ ئێمە ڕاستە؟ بێگومان ئەوان نیلانەیەمە دیان نیل و پێدەشتی بەبییتمانێ و هەڵکەوتی شوێنی جوگرافیاکە بەڵام ئیستیسمارمان کردووە ئەوەی لە مێژوشایە بەداخە. وەکوتم ئێمە لە دوای دەوڵەتی میدیا دەرفەتێکمان بەڕ نەخساوەتەوە میرنشین و تاڕادێک سیستمی خێڵایەتی زاڵ بۆ بەسەرمان بەشێکی سربەلایەك بۆ بەشێکی سربەلای ئەمەوەیکە دەرفەتێک نەڕەخساوە سوود لە سەرچاوە سروشتی و جوگرافیە ئەوەی کە خوا پێداوین ئاو خاک، ینی ئەو خاک و ئەوی ئێمە هەمانە ماوس شارزای لە هەر نمونی دەشتێک وەرگری هیچ وڵاتێک نیەتی. بەهرحاڵ یەکێک لە هۆکارەکانیش کە بۆتە مەینەتی بۆ ئێمە ئەو دەوڵەمەنیە لە شوێنەوارە لە مەبەستمان سامانی سروشتی هەر نەوت و غاز و ئاو نییە، خاک نییە لە سامانی شارستانیشە. ئێمە لە پێش فارس و بەشێک لە بەتایەت تورک و هەنێ لە لایەنە عەرێبیەکانی شوێن خاوەن شارستانێکی یەکجار گەورین کە سامانێکی سروشتی گەورەیە. ئەمانە هەمووی لە چوارچێوەیەکی دیاریکراوە کە پێوترێت کوردستان خاکێکی بە پیت و پیرۆست، بەڵام بەداخەوە ئەوەیە کە ئێمە نەمانتوانیوە تر بیانومان زۆرە نەمانتوانیوە سوودی لێبینین، هەمیشە خێرووبێرەکەی بۆ دەرەوە بووە. بەڵام ئەمام سەحمەد ئەوەی کە مێژووی کۆن و نوێ و هاوچەرخی کورد دەخوێنینەوە هەمیشە ئەبینە عرابەکانی شەڕ لەناو ئیمپراتۆرەکانی مێژوودا وێڵی دوای داگیرکاری جوگرافیا بوون بە تایبەتی ئەم نیشتیمانە وڵاتەی ئێمە کوردستان بۆ یعنی جوگرافیا ئەبێتە ئەو پێگەکاری گەرەی کە دەسەڵاتدارەکانە بێ داگیری بکەن. هەڵبەت من لە ڕوانگە جوگرافیە سیاسیەکەەوە پرسیارەکە ڕاستی جەناتە. بڵێ ئەمە دوو شەقلی هەیە، ئامانجەکە بۆ فراوانکردنی نفوذە، یەکەمیان ئامانج ڕوبەر خودی ڕوبەر جوگرافیەکە خوێتی و هەموو ئەو دەرامەتە سروشتیانی کە لە ناویەتی و دووەم دەرامەتە مرۆییەکان و زایدەن دەرامەتە ئابووریەکان کەیەتی. بۆیە هەموو هێزێکە ئەمە ئەتوانانی بڵێن لە ئێستا کاڵ بۆەوە نەماوە داگیرکردنی وڵاتان لەلایەن وڵاتانی ترەوە ئەگەر چی هەیە بۆر منە لە یەک بەڵام مێژوو لێوان لێوە لەوە مێژوو لێوان لێوە لەو کاتەیە جوگرافیا خراوەتە
خزمت برجاوندیەکانی دەوڵەتەوە جوگرافیای سیاسی خراوەتە خزمت برجاوندیە باڵەکانی دەوڵەتەوە ئەبێ بە جیوپۆلیتیکی و کاتە بە مەبەستی فراوانکردنی ڕووبەری جوگرافیا باشە کە ڕووبەری وڵاتەکە فراوانە بێت بێگومان دەرامەتە سروشتیەکانی زیاد دەکات و دەرامەتە مرۆیەکانی زیاد دەکات و دەرامەتە ئابوریەکانیشی زیاد دەکات کەواتە ئەتوانێت هێزێکی مەزنتری پێ بنیا بژێت کە جارێکە ئەتوانێت لە خزمەتی داگیرکارێکی نوێ و ئامانجێکی باڵاتی نەتەوە ئەی بۆ وای لێنەکە پرسیارەکە بۆ بەڕێزی یعنی پێت وانی یعنی جوگرافیا کەرەستەیەکی بەهێزی ململانێ مرۆیەکانە لەسەر زەویە و لە خاکی ئێمەشە بەبێت جوگرافیا شەڕ ناکرێت و هەر شەڕێکیش بکرێت و هەر جەنگێکیش بکرێت لە پێناوی جوگرافیا لە پێناوی بەرژەوەندێکی ئابوریایە کە دواجارشە لە خاکەکە وەبەرهێنرێتەوە بۆیە ممکن نییە هیچ جەنگێک بەبێ جوگرافیا و هیچ جەنگێک بەبێ یعنی ممکن نییە جەنگێک بکرێت بۆ جوگرافیا نەبێت لەسەر جوگرافیا نەبێت یان بۆ فرانکلی نفوذ نەبێت دواجارشە لەسەر ڕووبەرێکی دیاریکراوی جوگرافیا جەنگەکە کرێت و ئەو کەسانەشی کە بەکارێنە لایەنە مرۆییەکەن کە خۆشیان بەشێکن لە جوگرافیا بەڵێ تا چەند ئەوانی تۆ باسی کانتێک کرد یعنی تا چەند ئەو فەیلەسوف و بیریارەکان و ئەوانەی لە بوارانە ئیشیان کردو ینی جەختیان لەسەرەوە کردوێتەوە کە جوگرافیا بێ بەڕەگەزێکی بەهێزی ململانیەکان و دوجار زۆر جار لەوانەیە کۆمەڵێکی زۆر لە بینی مرۆڤایەتی بەرەو لە ناوچوون و تیاچوو نەبات بڵێ جوگرافی سیاسی و جیۆپۆلیتیک فەرقیان زۆرە بەزم لێرە ئاماژە بە فەرقێکی بچووکەکەم کاتێک کە تۆ بیر لە بەرژۆندی باڵای وڵاتەکە دەکەیتەوە لە بەرژۆندی استراتیژیەکانی وڵاتەکە دەکەیتەوە ئەو کاتە بێ جوگرافیا لە خزمەتی وڵاتەکە تا بەکاربێنی ئەبێ درامەتە سروشتی و سوود لە درامەتە سروشتی و مرۆیی و ئابوریەکان وەرگری لە پێناای بەهێزکردنی پێگەکەتا و ئەمانە بەکارێنی دواجە تاکو سەدەی حەڤە ئەمە باو بوو تەقریبەن تا سەدەی بیستیش داگیرکاریەکان هەرشتێکی ئاسایی بوو لەلایەن وڵاتە کۆنۆلیا لیستەکانەوە بە مەبەستی فراوانکردنی نفوذ بە مەبەستی فراوانکردنی ڕووبەری دەوڵەتەکان بەمەبەستی داگیرکردنی جوگرافیا لەشکێک کێشەکانیان کردووە کەواتە ئەگەر وڵاتێکی داگیر بکات دەوڵەمەندترە بێت بەهێزترە بێت چ لە ڕووی سەرچاو مرۆییەکان بێت چ لە ڕووی سروشتیەکان بێت چ لە ڕووی ئابوریەکان بێت بەڵێ ئەگەر ئەو چەمکەی کە پێشتر باسم کرد کورد یعنی نەیتوانیوە هەمیشە بتوانێت دەرفەتێکیەوە بۆ خۆی بڕەخسێنێت کە خۆی لەو جەنگەیە چۆن لەی جوگرافیەکەی ئینقاس بکات لە ململانێیەکان بەڕای ئێوە لە ڕووی جوگرافیای سیاسی و هۆکاری چی ئایا کورد یعنی بۆچی نەیتوانیوە ئەمە بکات هیچ گەل و نەتەوێک بە کوردیشەوە ناتوانێت دەستبەرداری جوگرافیەکەی بێت بە جۆرێک لە جۆرەکان هەمان کاریگەری بە جوگرافیا و من ئیشارەم پێکرد سەرەتا تەنانەت فەیلەسوف و بیریارانی پێشینەش هەستیان یعنی لە هەزاران ساڵ پێشەساوە هەستیان بە گرنگی جوگرافیا کردووە لەسەر مرۆڤ و چالاکیەکانی مرۆڤ وە نەگەلێک و نەیج گەلێکی تر ناتوانێت دەستبەرداری جوگرافیا بێت خۆی بە تەواوەتی لەژە کاریگەریەکانی جوگرافیا دەرباس کات ممکن نیە و هەر بەوی جوگرافیەکەشوانێ ماوسی بەڕێزی شاری پێکرد زۆری دەرامەتە سروشتیەکان و دەوڵەمەندی هەرمی کوردستان بە دەرامەتە سروشتیەکان وای کردووە ڕاستە پرسیارێکی کرد بەڵێ وەبەرهێنراوە بەڵام لە خزمەتی دۆزی گەلی کوردا بەکارێنە لە خزمەتی دروستکردنی دەوڵەتی کوردیا بەکارنێنراوە بەڵێ ئەوەی کە بەشێ لە مێژوونووسەکان زۆر جەختی لێکن و پێم وابێ ئێوەش توێژینەوەکتان بە سلاید وێنە هەبوو لە ڕابردووە لە بیرەوەی سەد ساڵەی سایکسپیکۆ یعنی کاتێک کە لە سایکسپیکۆ چەپخۆ خرێتە سەر جوگرافیای کوردستان و دابەشەکرێ ئەمە لاشەی مێژووی کوردی بەرەو چوە بەر بەرەو چکەنارێک برد یعنی بەرەو چووی بر ئێمە لێەوە هەز بەچیەکەین کە جوگرافیەکمان لەت ئەکرێ بەکردەی لە ڕووی نێودەوڵەتی و بەڵام ناوبڕێوەرەگم دوای ناوبڕەکە وەڵام بەرەوە بینەرانی بەڕێز و خۆشەویست ناوبڕێکی کوروەردەگرین و دەگەڕێینەوە لاتە دکتۆر لە بەرنامی ڕابردووا بۆی من بتوانم گرێدانێکیش بە بەرنامە ڕابردووە بگرەی بدەمەوە برایەتی ئیسلامی چۆن گەورەتر بکەین بۆ ئاستی برایەتی نیشتیمانی ئاستەنگەکانی بەردەمی بەرژەوەندیە تایبەتیە تەسکە حیزبیەکانن کە ئەویش نەتیجەی حرمان و بێبەشی تاکی کوردییە نە قانون هەیە نە شەریعەت هەیە نە نیزامێک هەیە چی بکرێ بەوەی کە ئەو ڕابردووە نزیکە کاریگەری خراپ لەسەر برایەتی دروست برایەتی کاتێ مانایی هەیە کە جیاوازی هەبێت ئەم هێزە سیاسانی کوردستان کە یەکنی کە پێچوانی یەکتری قسەیەکەن دژی یەکترین لە موقەدەساتی یەکتر ئەدەن
برایتی من با ایشکردن دبه یا خود برایتی من با وحدت دبه اما نه به پیمان وابه به یکبونی همو هیز فلسانی کن یا هیز اسلامی کن لماوی کرتا لماوی شو روژه کن بین عشیتی مبوحاها ایتر دنیای گرانکاری خوش گرانکاری باش دروسه به کارگکانی کردستانی اویش کارگی درست کردن و برمینانی المنیوم ابید زور پاک خواهند کریتا ها لحرش پیسی یک بدور بید چون بای جوانترین کوالیتی پیشکش بکره سطحی که زور صاف بید بایو بولسترکی و بشکی که سی چوار بشن کوبنو ابن بقال بکره تقریبا نگات 180 کیلو وزنیتی بکرینکه هلی گرین ای خینه ایر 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 صدیه چی با برزیه و هر و کوالتی چی باشیه تجن هم آینه و تحملی گرما و سرما که لبرو و خلق اهتمامی پیاو با مشاریع با دروس کردنی درگا و پنجره با دوباره سلام برنامه برای که باسی اوم کرد که ایو توجه نوتان پیشکش کرد و لوکات وی که سایکس بیکو کرد بکر دیل نیوان ولاتانی بریتانیا و فرانسه و روسیه دا باشه کرد نشتیمانی کرد باشه ابیت قربانی لو دا باش کنه لرجالاتی ناو راسته اما آن راسته و چهار نوسی بزاوتی میجوی کرد برو چوه با که جغرافیه لی رای گلایه کاتو بله اتوانیم بلین بداخوا رنگ دو بزمار به کل خونی سربخوی لطابوتی خونی سربخوی گلی کردن رکوت نامی سایکس بگو چکم اگر چی دواتریش چون رکوت نامی که چر کرا سرانجام بو هوای اوی که گلی کرسان ل اوکاتا دا برشی دو برش بو برشی که نجد سلاتی فرسکان او برشی که نجد سلاتی عثمانی کان او بلام لو کاتا بدواوا گلی کرد دا برشی چوار پرچه کرد او د صلات عثمانیه کان د بشه جاری کې د بشه سه بشه کړی ته بشه کمر ترکیه اسه کې بشه کمر سوریه کې بشه کان اخرینه دولت عراق او بشه کې د صلات ایرانی شمنه ته بو یو کمی جایګلی کور د بشه کړه بسر سنتوی جوازه کې کان فارسی کان ترکیه کان عربه و ام دولتانه لساتی درزبونی انو تاکو اسه شل غلاوی بتون ترین شوا ما فکانی ګلی کور پیشل کن و گلی کرد چوسین روا به درامتکانی جغرافیه نو جغرافیه کردستان که لکوتو تنو سنوری ولاتکانی نو بکاری هنن لین با اگرو با اسنور لجستی خاک و خلقی کردستان خاموشه کنو بله کواته یکی بلین لیرا کرستکانی جغرافیه یکی لوان سامان سروشیگان و کانزا ابیت اگری کو بر ابیت خاک و نشتیمانی کرد بخوی بدری جای صدی را بردو و لحرچوا پرچه کردستان و به اساس درجه هیا لهرمی کورسان به جوری که هر درجه هیا و اساس سپارچکی تری کورسانه بالای هر درجه هیا درامتی کورسان بکاری هنر لسرکوت کنی گلی کورسانه. بله ما وصفاتی حاوی که ل میجو ازور باس کری زیاتر باسی داغیر کنود دامش کنی کورسانه کری باسی اوکر امپراتور کانی رابردو همو هاتون و چونو شری جغرافیا کراوا شری چال دیران آبیاتو کورسانه میباشه لوا پیمانی زهاو دامش کاری به آماسی دواتر و کم هم صحیح می‌بود که اوی که لرینی و دولتی و لری کرده و دواین و خوی باسی که دواین بزمار ابیالا خونی سر با خوی کردستان
يعني بو به همي لا چوار لا پیمانی سايكس بيكو لا چوار چوي دا مشكاري كلت كردي كي جغرافيا فورمال بيت بگمان ديسانو علينو بيگ جغرافيا كي كردستاني گورا بو كاريگري او امپراتورتاني دركوتون نا چكا بو تجي چاپ تيبرينو بابلين تماعي او داير كرانا اگر ويلا هزري سياسي اي خينين گونمنا مير دوای میرنشینه بته دولت بته امپراتور ته نه کانون چاچینو بون کله امپراتورش تی پرن بو بپرنو بو دوا او کی کوسموپولیتیزم دوله عالمیه بو او شنگاونین له همو اوانه کوردستان بشه بولا امانجی سرکیان بولم نه اگر اسکندری مقدونی بک بن منور بگرین راسته امانجی لدانی دارای سیمو امپراتورتی فارس بو اخمینی بو بلهم بسر لاشی کردستان و گورترین جنگی که لدجی دارای سیم قوما به روی دابد گوگمیلای نزیکی هولیره که هوکاری یکم تکشکانی امپراتوریتی اخمینیان دارای سیم همو امانه بابلین کارگری که خراب لسر جستی کرد و نشتیمانی کرد اگر بیتو اما کرتیگ لمیجوی گرانو با ام دا بشکاریه که دو جاریه مولین سایکس بکویه که بشیوی که کرداری وکو کیک یک اکریه با حوت پارچه اگر ایمان او چوار پارچه سرکیش با هندورگین ارمینیا و آذربایجان و که با کرسانی سور ناس رو با اشکرا علی ریاجی بجیه کرد بلام لراستی داو کتمان ایما ابب آورگ لرا بردو بینه با پی فلسفه شهرستانی با پی فلسفه میجو بزاین بو چی وامن لیاد بو چی شر لسر ام شوێنە جوگرافی ئێمە هەیە مێژووەکەی زۆر لەوە دوورترە کە ئێمە بگەڕێن بۆ شەڕی چاڵدێران ئەکوتمان ئێستا ئێمەش لەسەرەوە کەین کە یەکەم دابەشکردنی کوردستان بە شێوەیەکی فەرمی بە پێی چەند سەرچاوەیەک لە ڕووی جوگرافیەوە لە ڕووی کاریگێڕیەوە لە ڕووی زمانەوانیەوە لە ڕووی ئاینیەوە گەڕێتەوە بۆ سەردەمی ساسانی و ڕۆم و بیزەنتی نەک عثمانی صفوی قاجار عثمانی با گزور لو دوتره و هر شر جنگی جغرافیا بو بیگومان جنگی زیاده ریو فران خوازی بو جنگی عینی بو او جنگی او بو کپیش درامه همو امانه فران خوازی قلم ریو جغرافی نیا بیگومان لسر خاکی کوردستان و زور بی کش سر کی کان جنگ سر کی کان لسر خاکی کوردستان بو لیتو یعنی بهر لهر روانگه کو سیری کی او در انجام خرابی لیکو تو کیستا پیوترت کاریگری نری لسر کوملگی کوردی هه پرتی بوچی پرتی یکم هوکاری پرت بو مان لروی آینی و لروی ایدئولوژی و لروی زمانوانی و زوربی لاینه کانو بشی کی او کار ساتانه ک امپراتور دگیر کرگان دو بشی کی پیوندی به جغرافیا شو نه ک مانو ک فر شوزاری فر آینین راستو کو کلتوری کی شهرستانی بو مان ماتو بلم او پارچه پارچه کردن لاین زل هزا کانو کاریگری کی خرابی بسر آینده ایمه هنه و حتی سایکس بیکو راسته شتکه گشته بند بست بلام کاریگری کانی لدوی سایکس بیکو بخرابی در کودو ایچ اگل خاله هر کشه سرگیگان که پیوندی با جغرافیا و هیا دابشبونی کردستان با دو لطی گوره لشیوزارانه لشیوزاره چوار شیوزاری سرکی معنی و لدواجار لزمانی که ادبی یکیتو یکیتو کشمان بلان لخطه اما اگر هر چوار شیوزاره کش لزمانی که کردیار رکوین زور یعنی شته که آسان نابد الفوبی لاتینی و الفوبی عربی که ویسه کردیه یک خینه سدان ملون کتب بخطی الفوبی لاتینی نسراو هر کردیشه و لرشو با الفوبی عربی همه اما جوار یکلوی کاریگری که بو او اگراتو و بو او دابشکاری اگراتو يعني تركيا كمان تدرس زماني لاتيني سبا ولا بيش شباب بابلين بيزنطي والروماني كاريغري كي غوريان لا روزمان و كولتور و عيني ولا سر اكري بلين اكري بلين دا صلاتي جغرافيا دي زماني جدا غيركات لنا وميجوا او تو باسيقيت بيغمان يعني زماني شكا بدو بشوا بيغمان وكوت مهم او شنو جغرافيا دا جي بيغمان اگر سياسه يك دولت يك بو پلانو کارانی که ایکات دواجار اویلی که تو که ایمه کردیسه لزور بوارو پردین امیدی باشه که هنگ لعنده ما بتوانیم بلام هو کارکان بلنده بجبونی
لروی زمان و لروی جغرافیا و لروی آین و لزور بواره و پیوندی با شنوه کمان و لهمان کاش پیوندی با زلیه دایر کردن که لسرخای کردستان بود. ببره پسر که لامو سه برس کرد دایر کرد زمان که بدو باشوا دایر هر شنوه که دایر کرد کلتوری خوی برهای اسپانیا بسر او شنوه که دایر کرد لروی زمان و لروی آین و لروی روشنبیری و لروی کلتور و لروی جلوبرگ و لروی خوارن و لهمش چکا. بنامون اسام و شی عربی و شی هندی و شی ترکیش زالا ل زمانه کمانه. و اگر تو بایی که ما سردمانه که زور جردستی عرب بوین و دواتری جردستی ترک کام بوین. بایی سال هرمی کرسانه چندین دیمانه بناوی ترکیو نده. و بنامون قرچتان، قرده. بانیه؟ بله. بله هم اکری ایما بلین همیشه میجوی ایما لناو لپی جغرافیا پرویت. بتایبتی اوی که تو باس کردی هیما من با کرد باسی سایکس بیگوی سالی 916 من کرد که من مساج رو کتی ام چیه که دابا شکریه لنیوان زلیه زکانه و هر یکی پرچیه چی بو خویه باد لبر اوی ایمان ماتوانی و سول لدرامت سرشتی و مرویکانی هرمی کرسان ور بگرین و بیکین به هزک بو خومان بتاکو به پرزگاری لخودی خومان پیب کین به پیچوان ولاتانی سی توانی ویانا سود لدرامت سرشتی و مروی و اوریکانی خوان ور بگرین و بو هزه که لجغرافیه که اندستیان که تو توانی ویانا همیشه جغرافیه که ما داگیر بکن و امش داگیر بکن و بکن بجه دستان که واتا اکری ایمان بلین جغرافیه به پیچوانی ولین سیارکی تو ورگین عکسکی که واتا جغرافیه اکری بکری به نواتی هیس بکری به نقطه خالی دروس کردنی هیس انطلاق کردن نقطه که هیزی واکه بتوانی توش با خود و همو ولاتی تر که سنور جغرافیه کانیان دیاری کرا و لنه تو یا گرتو کانا تابلویان هی و یاسای و سنده چی قانونی هی پشگیری یعنی که جغرافیه اوی ببر مبنی اما لانجام کارلی که زوی گل ده سالات یکی که رامیاری درسته بید کسایتی اوی که رامیاری پیوسته بود جغرافیه که درسته کرده هم به هزیان لوازی و او یک رامیاری که درست کردن هیچ چند کسیاتی کنیان لروی هیزه و چه آوری بیه چه سیاسی چه رامیاری بیه چه سربازی بیه چه کمالاتی بیه الیکتری ناچه اگر من بشما و سر او پسیاره یعنی دوباره نبیه بلان با دیوی که تره ولا روانگی زنسی جغرافیه او که اوی که ایو توجین و تانست جغرافیه سیاسی کردو تا چند او کرستانی که جغرافیه بو ایمه برهم یعنی اوگه کانزا بیه تنانه او هوا و خاکیش با اوانش که رگزه به هیزکانی معنا و جیان کردن لنا و جغرافیا کروسانا امانا اکری یعنی و علم صد سالی دوایش استثمار کرده و بوی کرد بتوانه بیکا با کرسته و پیدرایی که به یزی خوی کل رابر دو آبوی بتوانه بکاری بیه نداوی مافو داوی دوزی که سیاسی بو خوی دروس بکاتو دولتی چه بیه بله چه درامت کانی جرزه بیاد چه سرچاوه کانی آو بیاد چه گنجای آوها که بیاد چه توبگرافیا که بیاد چه جمعه دانشوانه که بیاد یارمتی دارن بوی که بتوانین هزه کی که وری پی بنیاد بنی بلان بدا خو تاکیو سا هزه پی بنیاد رجا و لسرده مکنه کانو تاکیو سا که ما دا گیر کرو بین هزه مروی که من بطالان برا و للان دا گیر کرو که منو بکارینا لدوزکانی خوانه بونو من سواری حمیدی زیادت لکردکان درست کرا و همان شوا امپراتوریتی فرسکان توانی ویانا هزه مروی که بکار بینن لبلاو کردنوی هست بابلین ایدولوجیت شیعگری و لبلاو کردنوی امتد فراوان کردنی روبری ولاته کنیم. بس بعدا خوی امی کرد لانجامی اوی که نمان توانی و او درک من به هزه که نکرو تاو بری بیهنین. بوی همیشه اما بین با قربانی جغرافیا. با برای ایو یعنی تا چند ایست ایما لناو درهاوشتکانی قربانی و قربانی لجغرافیا درا و میجو من و بزوتی میجو من زور جار دوچاری بری کوتنو آلازی و یعنی جوری که لواب و کنم از زنی و میشو خوش مان کو پیوز بخوانی نو تا چن اما ازمونی است او در عیشتانه کی؟ یعنی تا چن نو او در عیشتانه جیانه کی نیسته؟ استا ل ل ل ل ل ل کردستان بابلین ل باشوری کردستانه تا چن ام دخالت کردن جغرافیا و داغیر کنی نفوذ ل نفوذ و دیاری کنی نفوذ ل رئیس نور جغرافیا کانو بخوی کاریگریه ل سریم. بله اگر باسی اسای جغرافیه هریمی کردستان که لعنی باشه و لعنی خرابه هیا لعنی باشه که وقتی که گروپی که تروریستی دولت اسلامی که نصره به داعش درسته بیاد پشت چند مانگی که هرشکات سر هریمی کردستان اما روبروی جنگی که راسخ خواه که لگل خواهنه که زیانی دواجا زیانی آبوری زیانی آبوری زیانی رامیاری زیانی سربازی لحریمی کردستانی هست بلام اما شونه که ایمه یا انجامی او جنگی که توشوان بوا که پیما فرشاوه لیلان دولت اسلامی و
یان لەلایەن داعشەوا ئێمە توانیمانە پشتگیریەکی بەهێزی نێودەوڵەتی چ سەربازی چ ڕامیاری بەدەست بێت چ ئابوریش بەدەست بێنێت بۆیە ئەکەوێتە سەر ئەو کیانە ئەو دەسەڵاتی کە لەو یەکە جوگرافیایە تا چەند ئەتوانێت سود لەو هێزە ببینێ ئێمە زیانی شمان لێ کردووە وە سودی شمان لێ بینیوە دوجار ئەو هێزە ئەو دەسەڵاتی کە لەو یەکە ڕامیاریە کە لەو دەوڵەتەیە ئەو ئەتوانێت استثماری ئەو هێزە بکات وە لە خزمەتی خاک و خەڵکی خۆی ئەو ناوچێ بەکاری بێنێت بەڵێ ئەمە وسەفاتی ئەو ژیانی ئێستا ئەزموونیەکەین تا چەند ئێستا لە ناو نەهامەتیەکانی ئەژینیا خوتا و چەند جوگرافیا بەرپرسێ لەو نەهامەتیانە هۆی کە لە ڕابردوایەوە باسان کرد بەشێکی ئەگەر خوێنەوەیکی ورد بۆ ڕابردوومان بکەین بێگومان هەر شوێن بەرپرس نییە خەتاکە نەخێنە سەر ماڵەکەمان لاوازی خۆشمان لاوازی ڕابەر و کەسایەتی و ئەو هێزە مرۆیی هەمان بووە لە ڕووی عەقڵ و ژیریەوە لە ڕووی توانە سەربازیەوە لە ڕووی کۆمەڵە لایەنی ترەوە ئەوانش بەرپرسن لەوەی کە نەیانتوانی و ئەم ماڵە بپارێزن بۆنم ناگەر جارتم هەر بۆ نمونی مێژی جەوهری بەرنامەکەی مەش ئەوە بێت بێگومان کاریزما زۆر گرنگە یەکێک لەوانی کە بە درێژایی مێژ و ئێمەی کورد پێوە ئەناڵێنین بەتایبەتی لە دوای میدیەکان مەگەر پێشتر بڵین چوار پێنج ئیمپراتۆرەتمانە بووە هۆری و میتانی گۆتی کاشی و میدیەکان لە دوای ڕوخانی ئیمپراتۆر و میدیاوە نەبوونی کاریزما چکم هەموو هۆکارەکانی ترمان گونجاوە شوێن جوگرافیایە توخمە سەرەکیەکانی ئابووری کە کۆڵەکەی دەوڵەتە هێزی مرۆیی و هەموو توخمە سەرەکیەکانمان ئامادە بەس کاریزمایەکمان پێویستە هەتا کریس کۆچێرە مێژنووسێک فەڕەنسی واڵێت لە پێشێکی ئەو کتێبێ کورت هەموو شتێکی هەیە بەڵام کاریزمایەکی پێویستە سەرکردەیەکی پێویست ئێمە ئێستش ڕاستە ماڵەکەمان وێرانە و سەر و سامانەکە لەلایەن ئەملا ئەولاوە برێ بەڵام ئەگەر کاریزمایەک دروست بێت ئەتوانی هەموو ئۆمافانەمان بۆ بگێڕێتەوە چ لە هەرێمی چین لە نێودەوڵەتیە و ئەو ماڵە یا ئەو چوارچێوەی کە ئێمە زۆر جار بمانەوێت قسە لەسەر نەخشەی کوردستانی گەورە بکەین زۆر جار بۆ ڕێککەوتن نامەی نێوان ئاشوریەکان و میدیەکان و بابلەکان ئەگەڕێنەوە میدیەکان تاکە هێزێکی مرۆیی خاوەن عەقڵ و ژیری بوون کە توانیوانە چۆن مامەڵە بکەن و خاکیان بەلاوە گرنگتر بووە لە تاڵانی جەنگ لەگەڵ بابلەکانە وا ڕێککەوتن دوای کە ئاشوریان ڕوخان لە 1612 پێشزاین دواقەڵای ئاشوریەکان لە 1605 زاین لە شاری حەڕان لە کوردستانی ڕۆژاوە ڕوخێنرا ڕێککەوتنێکی ستراتیجی لە نێوان نەبوو پلاسەری بابلەکان و کەخوسرەوی میدیەکان کرا ڕێککەوتن لەسەر سنوور و خاک لەسەر تاڵانی چەند تاڵانی بەر ئەو کەوێت چەند زەوی خاک بەرەم کرد یەکێک لە هەرە قۆناغە گەشتەدارەکانی تاکی وشیار لە ڕووی سیاسی سەربازیەوە لە دەوڵەتی میدیایە فراورود دیاکۆ کێخوسرە و کەلەچاو باسی ئەو چوارچێوەی ئەوان بۆیان دروست کردین تاکو ئەمڕۆش لە کەندای فارسەوە بۆ دەریای ناوەڕاست هەموو لە کاریزماەوە بۆ دەریای ڕەش هی سەردەمی ئەوانە کە جێگیر ئەمەد لە کاریزمانە باشمە لای مامۆستا ئەحمەدزان تا ڕای ئەو چۆنە مامۆستا ئەحمەد تۆکو شارەزایە لە بواری جوگرافیای سیاسی تا چەند جوگرافیا ئەو هەوا خاک بەرپرسە لە بەرهمێنانی کاریزما یعنی بۆچی بە بڕوای تۆ بەشێکی وەکی ئێمە قەدەری ئێمە وایە لەم جوگرافیاین ئەمە نەبووە هۆکاری ڕێگریمان لە دروست نەبوونی کاریزما من هەر بەوتەی مامۆستای بەڕێزە سوپێکەمەوە ئەو لەسەرتای بەرنامەکە بەڕێزی شاری بۆ کرد کە جوگرافیای کوردستان بەرپرسە لە دابژبوونی قوڵی تەنانەت دیالێکتەکان و ئاینەکانیش وە کللتورەکانیش لە هەرێمی کوردستانە من جارێکە ئەمەشی بۆ زیاکەم درێژە کێشانی ئەم دابشکاری ئاواتای بەسمە بە مێژووەوە وای کردووە دابشکونەکە زۆر قەڵ بێت بۆیە زۆر پرسە سەرکردێکی کاریزمەوە دروست بێت کە بتوانێت ئەم گۆڤەر و دیالێکتە جیاوازانە ئەم ئاین و مەسەبە جیاوازانی هەرمی کوردستان پێکەوە بەیەک ئاراستە ئاراستە بکات بەڵە تا چەند بە بڕوای ئێوە یعنی هۆشی سیاسی تاکی کوریا هۆشیاری هەیە بەرامبەر بەوەی کە جارێکتر ئێمە نەبینەوە بە قوربانی دابشکردنی جوگرافیا و نەبینەوە بە قوربانی ئەو هێزانەی کە دێن لەناو جوگرافیەکەی ئێمە نفوسی خۆیان یەکلاکەنەوە بەداخەوە گەر باسی ڕۆڵی جوگرافیا بکەین تاکوی ئێستا ئێمە ئەتوانین بڵێن ڕۆشنبیرێکی سەرەتایان تاکی کورد تاکوی ئێستا زیاتر پێوستن بە خێڵ و عەشرەت و هۆزەوە وەک لەوەی پێوەزین بە هەستی نیشتیمانی و نەتەواتیەوە ناڵێم نییە بە کاڵیش بووەتەوە بەڵام هێشتا ئەمە هەرتۆخە
بام بدیوی کتر اولم هوشیاری جغرافی هی لای ما لای سرا یا بابلم لای سرکرداتی سیاسی و لای دز روش تو کانی ما بو ویک قرار بدن جغرافیایی کی سر بخو هوشیاری پاراستی و آسایشی جغرافیا هی حالبد ما بس لعنة أمنية ناو خويا كنيا بس ما بس لعنة جغرافيا كيا أتوانين بلين هي بس ل تشاو ويستي أم يعني بونم لجنجي داعشا كردك خرالاتو كردك خراو كردك باشورو كردك باكل لسنجرك أخوينا نرجادش بداجير كريا قشاي كردوا بس لتشاو بداويستي ام قناغي ام يزور كما بلام استا غريوي ام هي يا سنده شي ياساي ام هي كرنا ودستور العراق بيوت ام عدي ساتوشل ما عدي ساتوشل بوخوي اما بيوندي راسو خو بجغرافيا وانيا او ناوتاني ك ك ك تشل سرا ناوتي نزاع وناكو تشكان يعني بوخوي اما تاچن هوشياري هوشنجي سياسي الا برامبري ما عدي ساتوشل تابت بروبرك دياريكاي جغرافيا لا قناخانی اسای کرنوا سرجمری راپرسی دوات بره لچارنوسی او یکرامیاری اجسه بهرمی کورسان بیدیان سر به عراق عربی بیاد کاتا درسپونی مادهکه بربره کی جغرافیه درسپ بلام ل اساس درسپونی مادهکه لاوازی پیو وک مو کورتی پیو او یک نوسراوتل تاک یسه خدمتی عربی عراقی کزا بلا ما وسمن ماوی برنامه کم تو به مدو درفت بم برزی لسر او یک توری برنامه کم کاریګری جغرافیه لسر بزاوتی میجو کورتا چند هو بو امي قد اشتيكت اضافه اشتيكت ما بيدو ادرفتي امي اتواني بلين جغرافيا هم خيري هبوا بنتو بو غلي كورد وهم بداخلاني كنيريج بو غلي كورد واگر هر پارتي لا باشوري كردستان نك ما بس همو كردستان بغشتي بس بتايبتي باشوري كردستان اگر رچاي جغرافيا نكات ناتواني سياسه گمي كي سياسي سركوتو كالگل لانه کی ترا په بون مونې سابینی لانه ګل حرمي کورسانه د صلاتي ګرتو بسر زورتين جنګل له حرمي کورسانه لبروي کا روبري کی جغرافي ګرینګي به د سنا او د جغرافي کاریګري نو غرید په پایتخت بویا ګرینګا یک دولته کان دو پارتر رامیاره کان ترانه نه خوش نه ګرګم کن رساوی جغرافي کان څوک مبي رساو کني جغرافي ممکن به توانی سیاست کی سرکوتو ګمي کی سیاسي سرکوتو پی چلس اسین خو به د بین پارتر کان چلس اسین دولتي بک او کاته چته شورچوي پندنی دولته کانوا بله همه اون صفاتی اضافه یکی دیمه ابو تعقیب یک والا لکوتایی ده دست خوشتان لیگم بلام نش به اوانه نا امید بین وکوت منه ما همو کات اتوانین بگرینو بر رسانایتی لروی شهرستانه تو یک جار دولمانین لروی سامانی سروشتی یک جار دولمانین و اشکریت جاری کتر ام مالا رک بخریتوا اگر دولتی که یک گرتوی سر بخوی شهنه بید چهار دولت یعنی حد دولتی نیمچه کنفدرالی یعنی شیوکی فدرالی به هر نهایت به توان ریک خیلی و آوپیا جغرافیایی که چندین ساله صدان ساله چندین سده بوده باشه گل مینتی بایم بیکین مالک بوپری جوانی سرنج راکیش و که لوپری روش آورشلات و رویتیاب کریو و بتوانیم بشیوکی ورد کارنامه بوده رجراو خاکو آیی بکار بینو جاری کتر هموم روایتی چای له ایمه بیت او چای له دس ایمه بیت بل از اوس پاس بو ما وصا فاتح عبد الله ما وصا زانکو تو جر له میجی کونی کورد سپاس بو ما وصا احمد رفیق ما وصا زانکو تو جر له جغرافی سیاسی سپاس بو ادم تعال استودیو سوراخی میج مین رانی بر زو خوشی بم شویات ما کوتای سوراخی ام جاره تا سوراخی کتر بخوی گورو مهربان تند سپیرم خواته نگاو کاتی خوش بو همونه